توندوتیژی خێزانی پێناسەی جیاوازی بۆ کراوە، بەڵام لە بە شێوەیەکی گشتی توندوتیژی توندوتیژی خێزانی هەر زەبرێک یان ئازارێکی دەرەکیە کە بێتە هۆی ئەوەی کە کاریگەریی دەروونی یان جەستەیی لەسەر کەسی بەرامبەر دروست بکا و ئازاری توندوتیژی خێزانی ئەو کەسانەی کە پلە یەک و پلە دوون لە خێزانە یانی باوک و برا و خوشک و هاوسەر و ئەمان ئەگرێتەوە و هەتا مام و ئامۆزا و بەشێکی سەرەکی پەیوەندی بە خودی تاکەوە هەیە و بەشێکی تریشی پەیوەندی بە ڕێکخراوەکانەوە هەیە. بۆچی تاک؟ تاک لەبەر ئەوەی زۆرجار ئێمەی ڕێکخراوەکان خول، کۆڕ، سمینار، سمیناری یاسایی و سمیناری هۆشیاریان بۆ ئەکەینەوە ئامادە نین یانی زۆربەی ئەو ئەو سیمینارانەی کە ئەکرێت هەمووی دەم و چاوە دووبارەکان یانی ئافرەت نەگەشتۆتە ئەو حەدێک کە خۆی بڕیاردەری خۆی بێت زۆرجار هۆشیاری ئەوەی هەیە کە ئەمە یاسایەکی بۆ جێگیر کراوە، یاسایەکی بۆ دەرچوێنراوە کە بەرگری لە مافەکەی ئەوە کات، بەرگری لەوە کات کە کەسێک زەبرێک یان ئازارێکی دەرەکی پێ بکات، هانا بۆ کوێ بەرێت، ڕێکارەکانی چین، ئەمانە هەمووی ئێمە ڕوونمان کردوێتەوە، بەڵام زۆرجار ئافرەتان ئەگەر خۆشیان ئەو وعیان هەبێت، بەڵام ڕێگریان هەیە لە خێزان و لە چواردەورەکان کە نایان هێڵاوە هەدەفەکەی خۆی یاساکە بپێکێ. یانی یاساکە یاسایەکی باشە، یاسای توندوتیژی خێزانی، بەڵام ئامرازەکان و میکانیزمەکانی جێبەجێکردنی ئەو یاسایە تا حەدێک قورس و ئاڵۆزن کە ئافرەت بە ئاسانی ناتوانێت دەستی پێ بگات، چ لە ڕێگەی کاریگەری ڕێگرییە دەرەکییەکان و ڕێگرییە ناو خێزانەکانی خۆی کە نەیتوانیوە هانا بۆ دادگاکان یان هانا بۆ ڕێکخراوەکان کۆمەڵگەی مەدەنی با تاوەکو لە ڕێگەی ئەوانەوە دەستی بە ماف و حەقەکانی خۆی بگات. بەڵێ بە تەئکید توندوتیژی هەیە، بەڵام یانی ئەگەر بگەڕێینەوە بۆ ساڵانی پێشوو لەگەڵ ئێستایا توندوتیژی هەر هەیە بە بەراورد لە ساڵانی تر، بەڵام جیاوازیەکەی ئەوەیە بۆ نمونە شێوازەکانی توندوتیژی گۆڕاوە، جاران ئەتبینی کەسێک لێرە ئەکوژرێ، کەسێک لەوێ ئازاری بەرەکەوێ، کەسێک لەوێ چۆن ئەڵێی لە خێزانەکەیا توندوتیژی بەرامبەر ئەکرێ لێی ئەدێ، زیاتر ئازارەکان بەسترابوونەوە بە ئازاری جەستەیی و جۆری توندوتیژی، چونکە ئێمە چەند جۆرێکمان هەیە. بەڵام لە ئێستا یانی توندوتیژی هەر هەیە ئێمە زۆر جار ڕێکخراوەکان ئەڵێن ئێوە بۆ نمونە لە هەڵەبجەیە هەر ئەڵێن توندوتیژی نییە لە هەڵەبجەیان ئەوەکەن من زۆر جار ئاماژەم بەوە کردووە ڕاستە توندوتیژی جەستەیی ڕاستە توندوتیژی مردن و کوشتن و ئەو شتانە کەمتر بۆتەوە لە چاو ساڵانی ڕابردووە بەڵام لەگەڵ ئەوان ناکرێت ئێمە بڵێین هەر هیچ شتێک توندوتیژی ڕێژەی سفرە کە ئەمە موستەحیلە ئێستە و چەند ساڵی داهاتووش بۆ ئەم ڕێژەیە من ناتوانم قەت بڵێم توندوتیژی لە هەڵەبجەیە نییە یان لە هەورامانە نییە بەڵێ بێگومان ئێمە حاڵەتمان هەبووە ڕۆژانە سەدانی ڕێکخراوەکانمان ئەکرێت پەیوەندی تەلەفۆنیمان لەگەڵا ئەکرێت کە داوای ئەوە کەن ڕێنماییان پێ بدەین هاوکاریان بدەین بۆ ئەوەی توندوتیژیان بەرامبەر نەکرێت یان ئەوەی چۆن بتوانن بەرگری لە خۆیان بکەن لە کاتێکا کە حاڵەتێکی لەو شێوەیە توندوتیژیە ڕووبەڕوویان نەبێتەوە. ئێمە وەکو ڕێکخراوەکان وەکو وتم من لە سنووری ڕێکخراوەکەم یانزە ناوەندی لەسەرە کە هەموو سنووری پارێزگای هەڵەبجە وەکو هەورامان و خورماڵ و بیاڵێ و تەوێڵە و زۆربەی ناوچەکان ئەگرێتەوە وەکو ئەوە هەوڵم داوە لە ڕێگەی ئەوەی کە خۆم هەم ئیختساسەکەم محامی و پارێزەرم و ئاگاداری یاساکانم هەوڵم داوە ئەو یاسایانە بخەمە ڕوو من ساڵی پار لە هەفتەی شانزە ڕۆژەی بەرەنگاربوونەوەی توندوتیژیە من ئەو هەڵمەتەم دەست پێکرد هەموو ناوەندەکانم بەسەر کردەوە و سمینار و کۆڕ و هەر وەکو بڵێی شیکردنەوەی یاسای توندوتیژی خێزانی و شیکردنەوەی یاسای خراپ بەکارهێنانی ئامێرەکانی پەیوەندیکردن هەردووکیم لە ڕێگەی سیمینارێکی دوو ساعەتیەوە شیکردەوە بۆ ئافرەتان بەڵام ئەبێ ئێمە جیاواز لەوە یانی دەست بەوە بکەین ئێمە ڕاستە یاساکە هەیە ڕاستە ئەوەی ئافرەتان کە توندوتیژیان بەرامبەر ئەکرێت ئەبێت ئێمە هەوڵ بدەین تەنها بۆ ئافرەتەکان نەبێ یعنی ئێمە زۆر جار سیمینارمان کردو تەنها ئافرەتمان بانگ کردو ئافرەتمان کۆ کردوێتەوە زۆر جار ئەو وعیە گەشتۆ بە ئافرەتەکان ینی لەوە تێئەگەن کە ئەمە توندوتیژی و بەرامبەریان ئەکرێ و یاساش هەیە پارێزگاری لە مافی ئەوانەکە ئەبێ زیاتر ئێمە بڕۆینە ناو پیاوانەوە پیاوان بانگێشتی سمینارەکانمان بکەین بۆ نمونە ئێمە کە باسی توندوتیژیەکەین کە ئەوەکەین پیاوانیش ئامادەییان هەبێت تیایا بێن بەشداری سمینارەکان بکەن بۆی دوور و نزیک ئاگایان لە ئەوە هەبێت.